لە ماڵی خۆما دانیشتوم نان خۆین خەڵکی ڕەسمەگرێ چک ئەیخاتە سەر گۆ ئا ئێستا نانە خۆین بە عایلی ئەمە کەی مشکلی کاکە ئەمە کەی ئەمە کەی مەوزوع ئەم فەیسبوک کەی بۆ ئەمە دروست بوو ئایزەکەی من زۆر بەداخەوە یعنی من بێم هەموو شتێکی خۆم بۆ خەڵک عەرز کەم دەوەرە لە حەوشەکەیان نان بخۆ وەڵاهی با بچینە ژوورە بەخوا دراوسێکان لەسەر بانەکەوە لەوە چێ لە بەلەکۆنەکەوە سەیرمان کەن و عەیبە با بچینە ژوورە نانەکەمان بخۆین تۆ قبوڵت نییە لەناو دراوسێکانا کە دراوسێن و چاکن و لێیان ئەمینیت بەڵام ئەم ڕەسمەی تۆ نازانی بۆ چوو ئەڕوا کە ڕەسمێکی عایلی خۆت بڵاوەکەیتەوە ئەم ڕەسمە حەساسە دایکی من کاتی خۆی ئێمە خوێنمان نەبوو بە ئاو تاچێکمان نەبینی خوڕەکرا بەسەرمانا ئەڵێ تا نامەیەکی یاوەتێ پەڵ و باری دەرکردووە ئەمانش چێ ببینمان کاکە لە کوێی وەڵی کاکە نابینێ بە قورئان کولیە ساگەنە دەوام تەواو بوو مەگە سێ مانگی تر بوەستیم جا چیتە سەر شەحن ناوتە نووسی سێ مانگی تر کولیە دەست پێ بکاتەوە لە کولیە بیبینی بۆ نەتەبینی دە کاکە ڕەسمێکیم بۆ پەیاکە ڕەسمێکیان بە کاکەم ڕەسمە ئەمە لە شوێنێکا ژیراوە بە قوربانت بم کەس نەیبینێ سەیری کە و بۆم بێنەوە بۆم بێ ڕەسمەکە ئەونە ئەمانەت بوو ئەونە بە قورسیە گیرا ئایزەکەی من بۆ پیاو هەبوو بتوانێ ئەم ڕەسمە لە دەست با ئەم ڕەسمە بڵاو بوایەتەوە ئەم دوو بنەماڵە لەوە چوو بیدایە بە یەکا لەسەری سەکەنە بۆ ئەونە ڕەسمی خوشەکانمان بۆ ئەونە بە ڕەخیسی عەرز کەین بۆ ئەونە بە بچووکی سەیر کەین بۆ ئەونە بێقیمەت بیان خوێنینەوە بەتایبەتی تۆ نازانی ئەوەی کە من و تۆ ئاوات بەرامبەر یەک دانیشتوین هەستەکەی دڵم پاکە بەرامبەرت هەستەکەم هەستەکی قسەکانم ڕاستە هەستەکی بەتەمای زەواجم لەگەڵتا هەستەکەی سیقەت پێمە لەگەڵ ئەوەشا لەوانەیە درۆت لەگەڵا بکەم لەبەرئەوە ئیسلام ئەڵێ خوشکەکە بەخۆت ڕازی مەبە بڕۆ باوکە بێنە لەوانەیە ئەم کوڕە هەڵەخەڵەتێنێ بچۆ باوکە بێنە با تێکەڵی ئەم عەقدە بێ چونکە باوکە شارەزایە باوکە سیاسەتەزانێ خۆت نایزانی تۆ ئەگەر بچی لەناو بازاڕا مۆبایڵێ بکڕی تخوا براکەم وەڵا چم مۆبایڵێک ئەکڕم ی لەگەڵما ئەی بۆ خۆ ناچی بیکڕی وەڵا تزم هەڵم خەڵەتێن باشە خۆ لە مۆبایڵەکە بچوکتری کە خۆ عەرزەکەیت کە هەموو ئیتیفاقەیەکەی ئاخیر کەس کە ئەیزانێ باوکتە ئاخر کەس کە ئەیزانێ کەسوکاری تۆیە نەکەی خۆ هەرزان فرۆشکی دایکی من نەکەی خۆ هەڕاج کەیت نەکەی خۆ بخەیتە کۆمپانیای ئیبەیەوە عەرزت کەن بە پارەیەکی کەم کە بۆ کڕۆ فرۆشتنی شتومەک و کاڵا بەکارەهێنرێ تۆ لەوە گەورەتری تۆ لەوە بەڕێزتری تۆ لەوە ئازیزتری.